من ئەچمە سەر دوو خاڵی گرنگ گوتم گەرەکمە لە life skill ەکان بێژمی تۆ لە ئەمڕۆوە زانکۆ جێ تێڵی و ئەچیتە قۆناخێک و ناوی خەڵکە و کەس پرسیار لە خوێندنەکان و ناکا تۆ وەختێ سیارە ڕوانی ڕانی پۆلیسەگەیە پێ ناپرسێ لێ ئادەی بزانم شەهادەی کام زانکۆ پێژە برا لار چووی خێزانەکە نایە پشتۆ بێژی من دکتۆر محەممەد خانی مامۆستای زانکۆی گەشەپێدانم تۆ گوێ بوورە لە من ێژە کورە دانیشە تۆ هەر کوڕی بچۆ تەماتەکە و پسێ نەهاتیتە سۆ لە بیر و چووە ئەسەن ناپرسێ لە من شەهادەی کوێ ئەو نیمەڕۆ منیە ناردووە بۆ تەماتە ئەسەن مناڵەکانم من بە مامۆسای زانکۆ ناناسن دوو لە ڕووتان ئەوان لە بیریان بێ من لە ماڵا وەکو گوێدرێژ چوارپەل و ئەوان سواری منون و لە ماڵا خارمان داوە من وەمە ناسن ئەمە حیچی لە مامۆسای زانکۆی گەشەپێدان ناکە من بۆ مناڵەکانم مامۆسا نییەم باوکم بۆ دەراوسێکەمان مامۆسای زانکۆ نییەم هاوماڵم بۆ ئەو تاکسیە کە سواری بووم و تێتە خوار بە مشتە کۆڵە لێمەدا حاڵی خۆی خاسکا مامۆسای زانکۆی گەشەپێدان نییەم مسافرێکم ئەبێ بزانم لەسەر کورسی دانیشم ئێمە گرفتمان ئەمەسە ئیمڕۆ شەهادەمان هە ئینسانیەتمان نییە ژیانسازی بە ئینسان بوون و دەست پێکا زۆر حەیوانمان هەس جلی ئینسان وا لەبەریە دزە وەکی قشقاڕە بەڵام چاکەت و پانتۆڵ وا لەبەریە دەنگی گەنترین دەنگە دەنگی خۆی و دەنگی سیارەکەی وەکی دەنگی بیلاتەژی گوێ درێژ بەڵام کاوە پانتۆڵا لەبەری بە ئیدعا بە بۆنی عەتر بە جل بە بەرگ بە لیباس زۆر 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 لە من ئینسانترە بەڵام دەمەدڕێت و عەسەن گفتوگۆ نازانێ شارستانی نازانێ ئینسان نییە ڕەنگە بێژێ حزبی فڵانی چم ئائینی فڵانی چمە کورە برا تۆ لەبەرا ئینسان بوونی خۆتم پێ نیشان بدە ئینسان بوونتم پێیشان بێ مەکتەب پیرۆز بێت قشقاڕەمان هەس یەژێ مەکتەبی بیم هەس من ناوی مەکتەبەکان ناوم باوەقوژمان هەس مەکتەبی سی هەس هەڵۆمان هەس مەکتەبی زدی هەس مەکتەب هینی ئینسانە هینی هەڵۆ نیە وتم شەرەف مانگا و بزن ئاغای شەرەف و بێشەرەفی نازانن تۆ بێ بۆرە ئینسان جا دەست پێ بکە ئینسان بوون هەڵبژاردنە تۆ ئەبێ هەڵببژێری ئینسانوی ئەگەر نە تۆیش مرۆڤی ببەخشە تۆیش بوونەوەری تۆیش بوونەوەرێکی وەکی ئەو بوونەوەرەکان بێ خواردن ئەمری بێ ئەوە خۆت گەرم کەی تۆ ئەمری بێ ئەوە نەخۆشینەکان لە خۆت دوور کەی تۆ ئەمری ئادەی تۆ بمرە و بمێنێ چەنێ کەسمان هەس خۆی نیە و ناوی هەس مامرێکتان وا لە بیرا کڕیوتانی و سەرتان بڕیوە و خواردوتانی و هەنۆز ناوی ماوێ حەیوان دوای خۆی نامینێ ئینسان دوای خۆی ئەمێنێ مەحوی ماوێ قانع ماوێ هێمن ماوێ هەژار ماوێ بێکەس ماوێ لە فارسیەکانا بێژینی مەولەوی ماوە، حافز ماوە، سەعدی ماوە، لە خارجیەکانا بێژینی گوتە ماوە، ئەفلاتون ماوە، ئەرەستوو ماوە، نەیچمان بینیون. شتێکیان وا پێ نایەڵێ بمرن. بوونەسە ئینسان و بۆ ئینسانەکانی چواردەور هەوڵیان دا. ئەوەڵین کار بڕیاردانە بۆوە من ئینسانوم. ئینسان دوو خاڵە. مافی بەرانبەر ڕێزی بەرانبەر. هەرکێ بتوانێ ئەمە بەرچاو بکا چون حەیوان ناتوانێ. دوو دانە پەز لە جێیەکا ئەلەوەڕێن یەکێکیان نەخۆشە و دایکی ئەمەکەس ئەم ئەخوا و بەشی دایکچی نایەڵێت و ئەوەسە حەیوان مافی بەرانبەر و ڕێزی بەرانبەر نازانێ بۆیە پێژن حەیوان ئێمەش حەیوانین بە خواردن و بە خەوتن حەیوانین مناڵی تێینە دنیا حەیوانین ئەخۆین و ئەکەینە ژێری خۆیچمان و عەیبیشمان لێ نایە. کە تۆزێک گەورەوین خواردمان نایکەینە ژێری خۆمان ئەیکەینە سەراوەک کە تۆزێکی تر گەورە بووین قسەمان کرد جۆرێ ئەیکەین کەسێ خەوتوێ لە خەو هەڵینەسێنین بیلا تەژوی ئەوە وا سەوتی لە هەموو سەوتێک بەرزترە یا ناشیرینترە وەختێکانە ئەسەڕێنێ گوێ نادا کێ خەوت ئەوەی کە هۆرن لێدا گوێ نادا دەراوسێکەی خەوتوێ بانگی خێزانیەکات جیاوازی چیە بێژنیوە من لە کوێ ئایەژێ من ئینسانم ها ئەوەی کە بۆ سڵامێک لە خەیابانا ڕەفیقێکی بانکە پەنج هۆڕن لێدا بۆ بەرکا بەم لاوە زۆر کەسێک لێرانە خەریکە ڕوا تۆ بۆ ئەم دەنگی ناشیرینەکەی بە گوێ ئەوانە سڵامی ڕەفیقی خۆتەکەی مۆبایل نییە لە بەقەڵتا جەرەسی بۆ بکە سیارەکە گیردە و بڕۆ سڵامی لێ بکە بۆچی ئازاری منەدەی پەس یەکەم خاڵ هەڵبژاردنە، ئەوەڵین هەڵبژاردن ئەوەیە ئێمە هەڵببژێرین لەمەودوا ئینسانوین چون ئێمە وەختێ ئەچینە دەراوسێی کەسێک ناپرسێ شەهادەی کوێیە ژە بزانم ئینسانی وەختێ ئەچین بۆ خێزانگیری ڕەنگە شەهادە موهیم وێت کەسێکی پێ گۆڵ بدەین بیخوازین بێژێ دوکتورە کە تێتە زندەگی تر گوێ لە دوکتور بوونەکە نادا کردەوە تماشاکە بزانین کردەوەی تۆ ئینسانیە ڕەنگە بچین مۆبایلێک بکڕین. گرانترین مۆبایل بتوانین بکڕین کەسێک کە جەرەسی بووەکەی نایەژێ مۆدیلی مۆبایلەکە چێ چون هەر نازانێت تۆ چی وا بەدەست و مۆدیلی قسەکردنەکە گوێ لێرێ زوو لێتی داخایژێ نازانێ وەکو بەشەر قسە بکە. ئەمە لەوێوە ئەوێت ئێمە تەسمیمگیری، Decision Making، تەسمیمگیری دەست پێ بکەین. یەکێ لە life skill ەکان مەهارەتی تەسمیمگیریە. تەسمیمەکان بە ئاسانی ناگیرێن، بڕیارەکان بە ئاسانی نادرێن، بڕیارە ئاسانەکان گشت کەسێ ئەیدا، بۆ بڕیارە تایبەتەکان کەسی لێهاتوومان گەرەکە. ئەمەی کە چتێ بکڕی و چتێک نەکڕی بڕیارێکی ئاسانە وەلێ ئەمەی کە ئیسا ئەتەوێ زەواج بکەی هەم کچەکەی خاڵو باشە هەم کچەکەی مامە هەردکیچیان بە جارێکا ناوێ چی بکەین ئەمە لەو تەسمیمە گرنگانەسە ئەبێت تۆ ئیسا هەڵببژێری ئەگەر کچی خاڵ هەڵەبژێری کێ لە دەست دەرەچێ با هەر کچ نێژین کوڕی خاڵت و کوڕی مام و کچەکانم بە شوو بکەن نازانی بە کامیان بێژی بەڵێ هەردکیچیان خەریکن پیرەون خۆیشی خەریکی پیرەوی هەموو ڕۆژێکیش ئەم تێژە کورە من ئەو ێژە نەنە من ئەم چی جلی بۆ تێرێ ئەو عەتر بۆ تێرێ ئەم دایکێ نێرێ ئەو پوریە نێرێ هەموو ڕۆژێک تۆی بەسە زوان وەکو ئێمە ئەوسا لە دێهاتەکانمانە کاری خراومانە کرد یەکێ لە کارە خراوەکان کوشتنی سوورپیاز بوو سوورپیاز ێژنیەوەی مێشهەنگ نە سوورەکە وا مێشهەنگ ئەخوا سیرە مۆزە زەردەواڵە ئێمە خۆمان زەردەواڵە ێژین وام زانی ئێوە واژنە با شۆخیەک بکەم قەی ناکا کەنینێ بکەوێتە سەر لێوتان ێژێ پیاوێک چوو بۆ کەشتێکی ڕەفیقێک یا ئەم مەنتەقەی گەرمەسێری ئێرانە یا ئێراقە نازانم کوێ و لە ڕشتەی مرواریان نووسیاوە ێژێ چووی دووپشکێ دای پێی سوور پیاز بێژین قەیناکا دووپشک نە سیرە مۆزە پێوەدا ژێ دای پێی و تایبەتمەندیەکی هەس ئەو دووپشکە بدا بە هەر کەسێک و ئەگەر تا ئەوەڵین ئەستێرە کەوێتە عاسمان زکی نەچوات ئەمرێت ئەمیش هەر دای پێیۆ قەرێکی پێچوو وتی کورە هەشتی سوحە ئیشەڵا تا ئێوارە سکمە چوە گەیە نیوەڕۆ چی سکی ناچی هۆڵی لێ دا وتی تر مەرگ وا لە نێزیکە گەیە عەسر چێر سکی ناچێ لاڵیا وت ئێرێ خوا گیان لەبەر ڕەحمی خۆ پیاواتیە بکەی بەشکە من سکم بچوە هەر دوعایە کرد و هەر نەو تا ئاخری خۆر نشت و تۆزە تۆزە ئەستێرە گەرەکی و بێتە بان ئیتر زانی تەواوە ئومێد نەماوە ئەبێ بمرێ تێرە خوا گیان ڕەحم پێ بکەی بەهەشت بەزەیەک و پیاوێژە ڕەفیقەکەی دای بە ناوی دەمیا وتی ماڵی ئەوە من چارەکێکی تر ناوە ئەمرم بۆ دەم و دویان مشکێنی وتی بێ ئەقڵ بەر لە مەریشەشی عەرەبی بکەین پیاوی حەساوی تۆ لە بەیانیەوە بۆ ئاو نەچتی شل داماوی خوا پێتی نایسا بەهەشت و پێدا. سوورپیاز مناڵی دەورەی ئێمە ئەچوون قوڕیانەدا بە دەمی کونەکەیا و دوو دانە چێویانە نەگرت بە دەسەوە یا دوو دانە بەرد کونێکیانە کرد تێ هەر ئەهاتە بان ئاوایانە پێکرد دوو لەتیانە کرد ئەیان و پێی بەردە چەقەیان بۆ ناوەسەوە بە کوردی خۆمان دووبەرەکیان بۆ ناوەسەوە لە هەر لایەک کۆتێتە بان هەیوەی بازێ لە تەسمیمەکان دووبەرەکین، تەعاروزیانە، conflict یانەس. بەم لاوە ئەچی ئەو لاو لە دەست ئەچوات، بەو لاوە ئەچی ئەم لاو لە دەست ئەچوات، کوڕی خاڵی هەڵەبژێری کوڕی مامت لە دەست ئەچێ، نیوەی تایفە قین و تەکا ئەکەن. قسەتان تەکا ناکەن. ئەم لا هەڵەبژێری ئەو لا، ئەو لا هەڵەبژێری ئەم لا. ئەم تەسمیمانە، ئەم decision making انە، ئەم بڕیاردانانە ئەبێ ئیمڕۆ و دوا تۆ ڕووبەڕووی ئەویتۆ. لە بەینی حزبەکانا، لە بەینی ڕاست و درۆیا، لە بەینی خزم و غەریبە لە بەینی عەدالەت و تەماحە چون وەختێ تۆ عەدالەتەکەی ئەو چتە دڵیا پێوە دەست ناکەوێ شێ لێتی بسێنن و لە بەینی ڕشوە داین و ڕشوە نەداینە تۆ تەسمیمگەلێک ئەبێ بگری ئەم تەسمیمانە ئەگەر شیرینەکە گرت یەکێ لە شیرینەکان چون سێ جۆرن جۆرێکیان هەردوویان شیرینن وەکو ئەم زەواجە تەمسیلم کرد بۆتان ئەم هەڵەبژێری ئەو شیرینەکە لە دەست دەرەچێ ئەو هەڵەبژێری ئەم چون حەزەکەی هەردکیانت لە دەست نەچێ بەشەر ئاواسە حەزەکا حەدیەکسەری سوود کەمترین زەرەر ڕێی نیە ئەبێ ئیتر لێرا بڕیار بدەی ئەگەر بێسی تەمەنەچوات بێسی پیرەویت بێسی کات نامێنێ گرنگترین چت کاتتە لە دەست دەرەچوە ئەبێ ئیسا وەکو لێهاتوو هەڵسی بڕیاری خۆت بدەی ئەم بڕیاردانە ناوێ بە هەڵە بیدەی ئەبێ بە ئەقڵ بیدەی چاوەڕێین ئەقڵی بڕیاردان بێت تو. ئەمە خاڵێکە لە ئەمڕۆوە ئیتر ئێوە ڕووبەڕوو ئەونە پێ ئەبێ خوێندنەکانتان ئێوەی گەیاندوێتە ئاستێک بتوانن بڕیار بدەن. دووەمین نەوعی بڕیار بڕیارێکە دوو دانە شتی تاڵە ئەبێ هەردکیان ئیتر یەکیان هەڵببژێریت وابزانە کەوتیتە دەستی دەسەڵاتێک گەرەکیە بووکوژێژێ بە هەڕە سەرو ببڕم یا بە چەقۆ کێ حەزەکا سەری بوڕن هیچ کەسێ تازە دەسەڵات نییە تۆ هەر سەر تەوڕن حەز بکەی یا نەکەی بە هەڕە سەرو بوڕن باشە یا بە چەقۆ ئەها دڵی نایە تەسمیم بوری ئاخر ئەم تەسمیمە ئەم بڕیارە زۆر سەختە تۆ ئەبێ ناوێ بێسی زووتر خۆی خەلاس کە. دوێنێ تەمسیلێکم کرد بۆ کەسی سەرکەوتوو ئا لەم کاتانە ێژن لە زیندانێکا کتێبێک هەس بۆقەکە قوت بدە بۆق ئێمە لە لای خۆمان ێژن پێی قڕواق ێژێ کەسێک جەماعەتێکی گرتووە و جەماعەتەکەی وادار کردووە بەمە کە ئەگەر بۆقێک قوت نەدەن ئەیان کوژی. هەمووی کەسەکانی وا گرتە یەکێ لەسەر دەوریەک بۆقێک تێرەی ناتە بەری دەستیان ئێژێ فەرموون بیخوان ئا لەم بۆقە سەوزەکانەس ئینی گوێی چەم بە یەکەم کەس کە بۆقەکە ئەدەن ئەنەوێ لێی قوتێدا دووم قوتێدا ئەگەێتە یەکی وەکی من ئێژێ ناوێ قوتی نەدەم ێژن کەیفی خۆتە تا سەعاتی دوانزەی شەو قوتدا قوتدا قوت نەدا دوانزەی شەو سزاتە دەی گشتی قوتی داوە میژێ کورە دەی تا دوانزەی شەو گاز مردم بۆچی قوتی بوو ئەمرم و نەیچم خوارد بۆقەکە دایە ناو یەژێ وان ئێوە گێلون خواردتان من نایخۆم و ها تا دوانزەی شەو زانی چەنێک کاتێ خۆتان نەزانن دوانزەی شەوی دوێ شەو دوای هات و دوانزەی شەوی ئەو شەوەکانیش دوای هات و حتمما دوانزەی شەوی ئیم شەویش دوای تێ دوای هات و چی قڕواخەکە ماوە هاتنە سەر وەختی وتیان برا کوا بۆقەکانیش من خواردومانە وتی ئێمە چی ئەوە بۆقی دکتۆرە ماوە تیان بێ بیخۆ وتم وەڵا تەوحم نایوە ئێ تەوح نایەوە مەرۆ دەستی خۆتە بۆقێ کەس بۆ زورە و وەسەر گەڵا ڕێواس هاوە کەژۆ ئێمە لە ئێران ێژن پێی وەزەخ نازانم لێرا چی پێژن بۆ قەزورەکە ناوی چییە؟ لای خۆمان ناوی نییە قەی ناکە خۆمان گوێرەکەمان هە کەڵگامان هە نێونمان هە پارێنەمان هە فارسەکان وە گشتی ێژن گاف گشتیان گاون. قەینا ئێمەش باوە وەزەخ و قڕواق قەر بێژن قڕواق ئەمە لە هەقیا قەیناکە. وەزەخی وەزەخ قڕواقێکی زوورێژی گەڵا ڕێواسە. وەڵا دانەیەتر لە یانە ئاور نایانە بەری دەستی وتیان ئەو نەخواردەشێ ئەمیش بخۆی. ئەبێتە دوان ئەمە سزای ئەوە کەس. ئەوەکانی تر بەیانی هەر بۆقی سەوزی تەرچکیان ئەدا پێ یارێژی یاپەراخە لەویانە پێیان ئەدا وەلێ بە ئەم ئیسا دنکێ یاپەراخ و دنکێ زوور دریاوە هیچ کامیچیانی نەخواردە بەیانیش هەرکیانی نەخواردوێ کوشت. کەسی لێهاتوو ئیسا کاتی بڕیاردانە بۆق خواردن بۆ حیچ کێ خۆش نییە کوژیانیش بۆ حیچ کێ خۆش نییە ئەبێ یەکێ لەم دوانە هەڵبژێری هەرکیان تاڵن ئەوە کە وتم هەرکیان شیرینن شیرینێکیان هەڵەبژێری ئەوکیانە لە کیسە چوە ئیسا دوو دانە تاڵن ئەم هەڵنەبژێری ئەو ئەوت پێکەن ئەو هەڵبژێری ئەمت پێ ناکەن مردن و بۆق خواردن یەکێکیان شێ بکەی دوێکە بۆقی تەرچک و ئیمڕۆ بۆقی زوورە کەسی لێهاتوو بەیانی یەژێ بۆقە زوورەکەوە خۆ چون ئەگەر بۆقە زوورەکەو قوت دا ئیتر ئەو بۆقەکەوە شوێنی ئەوەسە ئاو بکەیوە شوێنی وەلێ کە بۆقە سەوزەکە نادەم و نەتوانی قوتی بدەی ئیتر هەر توخنی بۆقە زوورەکە ناکەوی ئەبێ مەرگ هەڵبژێری مەرگ لە هەردکیان تاڵترە ئەوەسە تۆ ئیتر لە ئیمڕۆ ڕووبەڕووی قۆناخەلێکەویتەوە ئەبێت بڕیار بدەی شوەکە بۆ خێزانەکەیشێ بڕیار بدا مناڵەکە سەخت بکەن یا خێزانی بمری هیچ کامیان حەز لێ ناکا نە حەزەکا مناڵی بمرێ نە حەزەکا خێزانی بمرێ وەلێ ئەبێ یەکیان بمرن ئەها لەمەودوا گەورەبوون یانی ئەم بڕیارە سەختانە ئەبێت تۆ هەڵببژێری مناڵەکە قاچی ببڕن یا بمری دەعامی کردەوە خوا نەخوازە قاچی ئەبێ ئیسا دکتۆر ێژێ بێ ئیمزا بکە ئێمە ئەبێ قاچی ببڕین کەی ئینسان حەزەکا قاچی مناڵەکەی ببڕن دێ حەز ناکە ێشێ بمرێ هەردوو قاچی ئەبڕی گەورە بوون لەمەودوا ئەمانەسە تۆ گەرەکتە حاڵو خۆش بێت نابێ لەورانا خۆو بخەڵافێنی ئەبێ بڕیار بدەی نابێت شتەکە بشکێنی ئەبێ هەڵسەنگاندن بکەی دروستەکەی هەڵدەبژێری و بڕیارێکی تر ئەبێ بیدەی لەم جنسە نییە نە کوڕەکەی خاڵتە و نە کوڕەکەی مام و نە بۆقەکەس و مردن بڕیارێکی ترە شتێکی خۆشە و شتێکی ناخۆش بەڵام گەرەک توێ بگەیتە خۆشەکە بێ ناخۆشەکە تحمل بکەی گەرەک توێت ناخۆشەکە لابدەی لە ڕێ ئەشێ خۆشیەکە واز لێ بێتی نمونەی فەرز بکەین ئەو کەسە حەزی لەکەی چاو پێ بکەوێ هاتووە و ها لە ئەو بەری سلێمانی و تۆ ژوایتان بەرەوە دوو دەقەی تریش لە سلێمانیە چوە ئەگەر تن نەڕۆی نایبینی تن بڕۆی پلیس ئەتگرێ تن نەڕۆی ئەو ئەڕۆ چاوپێکەوتنی خۆشە و جەریمەش چییە؟ سزایش ناخۆش. تۆ ئەبێ بڕیاری خۆت بدەی تر چارە نییە. گەرەکتە دوای زانکۆ مەستەر بخوێنی دوای مەستەر دکتۆرا بخوێنی. خەڵک خەریکن وەو ناوە بەهارە و بە شوێنی دۆمەڵانە ئەگەڕێن و کەیف و نەورۆز ئەکەن. ئەگەر ئەڕۆی کەیف و نەورۆز بکەی مەستەر بێ مەستەر. ئەگەر ناڕۆی کەیف و گەڕان بکەی ئەشێ دانیشی خوێندن بکەی تۆ کاتێکە خەڵک بێکارن تۆ مامۆسای زانکۆی. تۆ ئەبێ ئەم بڕیارە ئیسا بدەی ئەبێ لە خۆتەوە دەست پێ بکەی بۆ خۆشیەکی بچوک شیرینیەکی گەورە لە دەست بدەم ئەمە کەی ئەقڵە لەزەتگەرایی چوارچتە بەشەر بە دوای دووچتە هەموو بوونەوەرێک بە دوای دووچتە ئەچێ زەرەر کەم کاتەوە سوودی زیاد کە قازانجی زۆر و سوودی زەرەری کەم دەفعی زەرەر و جەزبی مونفەعەت ئەمە ئەمە ئیشی هەموو بوونەوەرێک حەتا گیا ئەمە ئەکات بچنە ناو باخێک خۆیان هەڵەکێشن زووتر بگەیەنە خۆر فتۆتۆرۆپیسمە ئەوەی کە زووتر خۆی بگەێنێتە خۆر سەوزترە ئەوەی کە ناگەیە لە بنی ئەوەکانە ئەسیسێ و لە بەینەچێ دەفعی زەرەر ئەشێ بکا بە پاڵی ئەوی چاو ئەشێ بڕواتە بان ناڕواتە بان ئەم لە بەینەچوو هەرکێ زەرەری لە سوودی فرەتر بوو لە بەینەچی ئەو دوکاندارانە هەڵشکیان کامان نە ئەوانە وا زەرەریان لە سوودیان کەمترە. ئەو کەسە تووشی مادە هۆشبەر بووە خەریکن لە ماڵی خۆی چی ئەیخەنە دەرۆ زەرەری لە سوودی زۆرتر بووە. هەڵبژاردنەکەی غەڵەتووە. خۆب چۆن هەڵببژێرین لێرانە؟ چی بکەین کە ئێمە سوودمان بگێتە حەدیەکسەر و زەرەرمان بگێتە حەدیەقەل؟ چوار قاعدە هەس ئەبێت تۆ لە هەڵبژاردنە بەرچاوی کەی. زەرەری بچووک بۆوە زەرەری گەورە لە خۆیلاوەی منفەعەتە. زەرەرێکی بچوک قبوڵەکەم بۆ منفەعەتێکی زەرەرێکی گەورە لە خۆم لادەم. تۆزێک زەختی ترە خەمە سەری خۆم نیو سەعاتی تر ناخەوم با دۆڕان و کەوتنی ئەم سمسترە لە خۆم لادەم. نیو سەعات نەخەوتن لە سمسترێک دواکەوتن باشترە. تاڵە هەردووی وەلێ قازانجی واتە. ئەمە بڕیاری گەرەکە. سوود و قازانجێکی کەم واز لێ تێرم تا سوود و قازانجێکی زۆرم تووش لێ بێت. بەهار و سەفرە و تەفریحی بەهار واز لێ تێرم تا پلەیەک بەرزتر بێسم، 70 ساڵی ماوەی تەمەنم بە دەرامەد و شوغڵێکی باشترۆ ژیان بکەم. ئەمە خۆ من ناتوانم بۆ تۆی بکەم ئەبێ بڕیار بدەی ئەگەر وابوو لەسەر خۆی ئام باخەڵی پڕو لەسەر خۆس هەر کە دەست کرە باخەڵتا بە تاڵو توڕەی بێ تاقەتی ئەو وەختە ئەدەی لە چت بیشکێنی خاسی کەی خاس نابێ ئەمە خۆ هی ئیسا نیە ئەم توڕەییە هی وەختی هەڵبژاردنەکەتە ڕۆژێک نەوێسیای تا 70 ساڵ سەرکەوی کەسێکە لە چەمێک وەکاتە وەرۆ ناتوانێ بپەڕێتەوە بەر دیتانە تەکاتە دواوە گەرەکی ڕاباز بکات تۆ وا ئەزانی پاشەکشەی کردێ پاشەکشەی نەکردە گەرەکی ڕاباز بکات ئەوەیە کە لە سوودی بچووک واز تێرێ بۆ سوودی گەورە ئەمە دوومین قاعدەی هێدۆنیسم یا لەزەتگەراییە قاعدەی سێوەمی هێدۆنیسم زەرەری بچووک بکەین بۆ سوودی گەورە لە ئەم پایزەیا هەمووی ئەو گەنمە کۆمان کرۆسەوە وێنەی کەین ئەو دەشتەی ڕژێنین بێ ئەقڵێژە بڕوا بڕوان بێ ئەقڵانە دەی ئەو گەنمانە بۆ ئەڕژێنن دەی دانت چون در زمین پنهان شود سر آن سرسبزی بستان شود تا گەنم نەیوەشێنی کەی خەرمانە چنی تۆ ئەم زەرەری بچووکە دەم لە خۆم بۆ سوودی زۆرە ئەم پارە خەرجەکەم بۆم تابڵۆ بۆوە مشتەری بێرێ بۆرانێ ئەم تابڵۆ مەنەوێ ئەو هەمکە مشتەریە بۆرانایەت زەرەری بچوک بۆ سوودی گەورە ئاقڵانەس و قاعدەی چوارم ئێمە سوودی بچووک واز لێ تێرین بۆوە زەرەری گەورە لە خۆمان لابدەین مێوانیەک ناچین بۆوە ئاوڕوومان نەچوات ئەچیتەوە مێوانە ئاوڕووی تەواوی عومرت ئەچێت مادە هۆشبەرێک کە خۆشە و ڕەفیقەکانم ئەیدەن بە دەستم ئێژن فەرموو بیکێشە فەرموو بیخۆ ئیساتە کێشاندن نەما قورسە ئەیخۆی حەبە خۆشیەکی ئیمشەو ناکەم بۆوە زەرەرێکی گەورە لە تەواوی تەمەنما لە خۆم دادەم. ئەمە شێوەی تەسمیم گرتنەکانە لەمەو دوا ئێوە ڕووبەڕووی ئەونەوە یەکێ لەو تەسمیمە قورسانە پەروەردەی مناڵە مناڵ حەز لە خەوتنەکا خەوتن حەزی ئەوە بەڵام مەسڵەحەتی خوێندنە ئەو نە باوک و دایک لەمەو دوا ئێوە ئەبێ گوێی مناڵەکە بگری هەڵی سێنی بینێری بۆ مەکتەب ئەشێ مەسڵەحەتی ئەو لە بەرابەری خۆشی ئەوا قەرار بورێ ئەو وابزانێ باوکی توڕە و بێ ئەقڵ و ئازاردەرە تۆیش ئەزانی ئەمە عشق و خۆشەویستیە عشق و خۆشەویستی ها لە تەکێوە حەزی مناڵەکە ئەگەر بەرانبەری قازانجی مناڵەکەتە یانی شیرین و تاڵ بەرانبەرە تۆ شیرینەکە واز لێ بێری بڕۆی بەدوای تاڵەکە بۆ مناڵەکە سەرکەوتووێ هەر ئایسا چەنێ گلەییتان لە باوک و دایکتان هەس کە نەیەڵا من خۆشیەکانم بکەم. بەڵام پێتی گەیاند. ئاخر دوو دانە چتەس، یەکێ خۆش و ناخۆش، یەکێ مەسڵەحەت و بێ مەسڵەحەت. ئێمە ئەبێ خۆش و ناخۆشی مناڵەکەمان تەکی مەسڵەحەت و غەیری مەسڵەحەتیا تەتبیق بکەین. وەختی وایە مناڵ چتێک ئەکا خۆشی لێ تێ بە مەسڵەحەتی نییە. وەختی وایە خۆت چتێک ئەکەی خۆشی لێ تێت و بە مەسڵەحەت نییە. خۆشی لێ تێ لە شەونشینی ئیمشەو، بەیانیش تاقیکردنەوە بە مەسڵەحەت نییە ئەبێ بڕیاری بۆ بدەی. بەیانی خێزانگیری کردە مناڵە بووە مناڵەکە خۆشی تێ لە دۆندرمە خواردن و کایەکردن قوڕگی چڵکی کردێ و سەرمای خواردێ نابێ ئەم خۆشە ئیجازە بدەی بیکا خۆ خۆشی ئەو دروست نییە تۆ ئەبێ بڕیار بدەی ئیتر گەورەبوونی تۆ ئەم بڕیارانەسە ڕووبەڕووبوونۆی کێشەکانی کۆمەڵگاس کێشەکانی کۆمەڵگا لێهاتووەکان بەم شێوە حەلیەکەن ئەوانەیش کە لێهاتوو نیەن بە شێوەیەک تر حەلیەکەن ئەم شێوە کە من وتم ئێژن پێی مەسئەلە محوەر مەسئەلەکە ئەگری و حەلیەکەی وەکو پرسیارەکانی سەر وەرەقە ئەنرێتە بەردەست و ئەیگری و جواویە دەیت و بەڵام کەسی لێنەهاتوو ئاوا ئەیکات ئێژێ کورە خوا گەورەس خۆ هەر من نییەم گشتی ئەم دەردیە کێ ئێژێ خوا گەورە نییە مەگەر ئەوانە وا سەرکەوتن ئەیانوو خوا گەورە نییە ئەوانە ئەیانوو خوا گەورەس و ئەبێ خۆیچم هەوڵ بدەم چون لە تۆ حەرەکەت لە خوا بەرەکەت باوەڕی غەڵەت نایەڵێ کێشەکە بوەیتە پێش دووهەم هەیەجانەکانیان ئارامەکەنەوە ئێژێ کورە مەرو تەکی دەراوسیا چییە زەماوەنە ئێژێ خۆ هەر ئێمە نیەن ئێمەیش وەکی گشتی مەردمی سلێمانی لە هەزار هەزار پیاوی باهونەر دنکێک کەوێتە کاوە یاسنگەر ئەشێ دانەیەک ئەم ڕچە بشکێنێ تا باقیەکەی بکەوێتە دوای تۆ ئەڕۆی بۆ شاخ خۆ گشتی لە پێشەوە ناچێ یەک نەفەر لێزان ئەخەینە بەر و ڕچەی بۆرەکەمان بۆ شکێنێ ئێمەش بە دوای ئاچین بۆچی وێسیایی ڕچە بۆ بشکێنن ئەی تۆ بۆ ڕچە شکێننی چی بکەمە وا ناتوانی ڕچە شکێنیت متمانەکانت ئەبێ بگۆڕی باوەڕەکان ئەبێ بگۆڕی.